لە هەنگێڕانێکە کە لە لۆس ئەنجلس بەڕێوەچوو ئەکادیمیای فیلم نۆ فیلمی بۆ کێبڕکی باشترین فیلم ناوزاد کرد. کۆڵ می بای یور نیم کە ئەکتەری کوردی فەرەنساوی ئەمیرە کەسار تێدا بەشداری دەکات. دارکەست ئەوەر، دانکرک، گێت ئاوت، لیدی بێرد، فانتۆم فرێد، The Post, Three Billboards Outside Ebbing, The Shape of Water و میزوری. کاندید بۆ خاڵاتی باشترین هونەرمەندی سەرەکی ژن، سالی هاوکینز، فرانسیس مەکدۆرمەند، مارگرێت رابی، ساورسی رانن و مێریل ستریپ. کاندید بۆ خاڵاتی باشترین هونەرمەندی پیاو، تیمۆتی چالەمەیت، دانیێل دەی لویس، دانیێل کەلوایە، گێری ئۆڵدمان و دەنزل واشنگتن. و خەڵاتی ئۆسکار بۆ باشترین دەریهێنەر، کریستۆفر نۆلان بۆ فیلمی دانکرک، جۆردن پیلی بۆ فیلمی گێت ئاوت، گرێتا گێروینگ بۆ فیلمی لیدی بێرد، پۆل تۆماس ئەندەرسن بۆ فیلمی فانتۆم فرێد و گیلێرمۆ دێل تۆرۆ بۆ فیلمی The Shape of the Water. نەوەتمین خەڵاتی ساڵانی ئۆسکار لە 26 مانگی دوو پێشکەش دەکرێت.